28 ساڵە هەرێمی کوردستان خاوەنی حکوومەتە، بەڵام هەمیشە هاوڵاتیانی لە قەیران ژیان دەگوزەرێنن. هەرێمێک کە خاوەنی چەندان مەرجی نێودەوڵەتی و داهاتی ناوخۆیی و هەروەها خاوەنی نەوت و کانزای ژێرزەوییە، بەڵام هەر کە بەغدا باسی بڕینی بودجە دەکات، ئەم حکومەتە بەرگەی مانگێک ناگرێ و توانای دابینکردنی مووچەی فەرمانبەرانی نییە، وەک ئەوەی ئەم وڵاتە خاوەنی هیچ داهاتێک نەبێ. قۆرخکردنی داهاتی وڵات لە دەستی دوو حزبی باڵادەست و دەوڵەمەندبوونی بەرپرس و حزب لەسەر داهاتی گشتی وایکردووە هەمیشە هەرێم ژێرخانێکی ئابووری داڕماوی هەبێت و بەرگەی قەیرانەکان نەگرێ. هەمیشە وەک ئەڵێن لە ڕووی ئابووریەوە هێلکان نابێ لەناو یەک سەبەتەیەکا بن. کاتێک کە بەم جۆرە بوو تووشی گرفتی گەورە ئەبی. نەوت کە ئەشکێت تۆ ئابووریەکەت هێواش هێواش بەرەو ڕووخان ئەچێ. حکومەتی هەرێم ئەبوایە چەندین ساڵ پێشی ئێستا خەزینەیەکی باشی هەبوایە و لە هەمان کاتە هەوڵی ئەوەی بدایە گەندەڵیەکان بۆ نمونە ئەو گەندەڵیانە خۆی چین؟ گەندەڵی چیە؟ خۆ گەندەڵی شتێک نییە کە تۆ بێی پێناسەیەکی بڵێن مەحدودی بۆ بکەی. گەندەڵی چەندین ڕەگ ئەگرێتەوە. ئەو سامانەی کە هەیە لەم وڵاتە چۆن دابەش ئەکرێ؟ بەسەر چیا دابەش ئەکرێ؟ خانەنشینەکان کێن؟ ئەوانەی کە خانەنشین کراون بەچی خانەنشین کراون؟ تۆ ئێستا ئەڵێی قەردارم، قەرداری چەند قەرداری بە شێوەیەکی شەفاف ڕوونی بکەوە و قەرداریەکانت هی چین؟ خراپ ئیدارەدانی هەرێمی کوردستان لە ڕووی ئابووری و سیاسیەوە لەلایەن سیاسیە کاربەدەستەکانەوە و ڕانەگرتنی پەیوەندیە سیاسیەکان لەگەڵ بەغدا و زۆر جار حساب نەکردن بۆیان وای کردووە قەیران لە دوای قەیران بۆ هاوڵاتیان و هەرێمی کوردستان دروست ببێت. یەک لە خاڵە هەرە سلبیەکان کە لەناو هەرێمی کوردستان بوونی هەیە نەبوونی دامەزراوەییە یعنی بە یعنی من زۆر بەڕاشکاوانەش دەڵێم زۆر بەڕاشکاوانە دەڵێم دەڵێم تکاکارم وڵات بە دامەزراوەیی بکەن کوردستان بە دامەزراوەیی بکەن هەتا ئێمە بەو شێوازە بین و وڵات نەکەین بە موئەسەساتی حاڵمان ئەو حاڵەیە دووەم لە ناوخۆ یانی ئێستا ئێمە لە ناوخۆ پەرتەوازەینە ئەو وەفدانەی کە ئەچن بۆ یانی بۆ ئەچن مفاوەزات بکەن لەگەڵ حکوومەتی عێراقا ئەو وەفدانەینە کە تەعبیر لە هەموو دەنگی هەرێمی کوردستان بکەن وەفدێکی حزبینە وەفدێکی وەکو دەڵێ وەفدی حکوومی نینە وەفدێک نییە مەسەڵەن بڵین داواکاری خەڵکی کوردستانی پێبی دەنگی هەرێمی کوردستانی پێبیتن دووەم کە ئەچنە بەغدا ئەوانە داوای ئیمتیازات ئەکەن ناچن داوای مافی هەرێمی کوردستان بکەن یعنی باشترین بەڵگەشتان بدەینێ یانی ئێستا کە مستەفا کازمی هاتۆتە سەر خەت و داوا داوای ئەوە دەکاتن کە حکوومەتی تەکنۆقرات پێک بێتن، حکوومەتێکی کاتی پێک بێتن، داوای چی دەکاتن؟ ئەو وەزیرانە ئێوان پێداگری ئەکەن فڵان وەزیر بینیتۆ فڵانە بینیتۆ دەبێ ئە فڵانە دابندرێتن. بەهۆی کەمتەرخەمی دەسەڵاتدارانی حوکمڕانی هەرێمی کوردستان لە ئیدارەدانی وڵات، چوار مانگ لە ساڵی 2020 ڕۆشتوونە تاوەکو ئێستا نەیانتوانیوە مووچەی مانگی یەک دابەش بکەن لە کاتێکدا بەرپرسان لە خۆشترین ژیان و گوزەران دەژین لەسەر حسابی هاوڵاتیانی هەژار و کەمدەرامەت دەنگوباسی بڕینی بودجە لەلایەن بەغداوە جارێکی تر هاوڵاتیانی خستەوە ترس و دڵەڕاوکێ کە حکوومەتی هەرێم نەتوانێ مووچەی فەرمانبەران دابین بکات. ئازاد ئۆمەراوی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.